من نام سامان حما امين حما كريمه خاوني كارجي تنكيم لدوزار وخريكي امي شين دروس كني تنكي ام تنكي انا شوارد نوعيه يا بليت مان هيا استيل مان هيا فايبر جلاس مان هيا زائدا بلاستيك ايش مان هيا بليتك شاشاج نوعيه يا بليتي تركيه بليتي ايرانيه بليتي روسيه اماراتي صيني هندي واردني جايا بلان بزوري خل روك دوتا تنكي بلازيغا ام شاشاج نوعيه كباس كير همو جنغا بليد نيش جنغا همو جنغا ام تنكي اسنا بيز تا كان لسالا كا دو جار باكي دو زايد نايش بوياك تدو بوياك بك يو باكي تو درنگ تر جنغا خدمت دي اگر نا بديلي او پلاستيك پلاستيك معنی نه قوزا كان نه بونا كات يسال لسالا هشتا خلق روك دو تنكي بلاسي بتايبتي خسخانه ومطعم كانو چشخانه چاخانه كان همو كديان بلاسي لبروي بليتك هر جنغا يم هر دو كشانه فروشين بليتو استيلو فايبر جلاس شفروشين بلاستيك جو بس لسالا هشتا خلق بلاستيك بعد پلیتە کا ئەبێ ساڵی دوو جار پاک کردووە لەگەڵ پاکردنەوەکەش ئەبێ ساڵی جارێ شوێنی ئەو لە حیمانەی لە حیمەیە بۆ یاخرێت پلاستیکەکە ساڵی یەک جار پاکردنەوەیە ئەگەر پاکشی نەکەیتەوە دوو ساڵی کێشەی نییە پلاستیکەکە چوار بەرگە دژە بەکتریا دژە قەوزەیە خۆ ناچدرێن زمانی دە ساڵی لەگەڵایە قەوزە بۆن تامی ئاو خۆر سوتانی ئاوی ناوی نای بەسی ئاوی نای گەرم نابێت زمانی دە ساڵی لەگەڵایە پلێتەکان دوو نوع پلێت هەیە گێچی هەژدە هەیە و گێچی شانزایە گێچی شانزە دەرەجەیەکە لە نەوعی پلێتەکەیە شەش نەوە هەیە پلێتی تورکی پلێتی ئێرانی پلێتی سینی ئیماراتی کازاخستانیش هەیە زایدەن رووسیش هەیە شەش حەو نوع پلێت هەیە بەس ئێمە هیچی بەشەتی ئەوە نافرژین بڵێن ژەنگ ناکات هەموو ژەنگ ئەکات بەس خزمەتکردنەکەی دەرە بینێ ساڵی دوو جار پای کرد ساڵی جار نای بۆیاکە بەش چوار پێنج ساڵەکە ژەنگ ناکات جیاوازی تەنکی نەوت و ئاو هیچی فەرق نیە لە پلێتەکەیە بەڵام تەنکی نەوت دەبێت زیاتر حاینی پێبەی سەعی تیا بکەی بۆی لێ نەچێت نەوت و گاز بەتابێت نەوت و گاز و بانزین ئەژیان یەک پلێتن زایدەن پلێتی ژی حەمام مانەیە بۆ ناو حەمام پلێتی شەش ملیمە دروست یەکەین بۆ ناو حەمام بۆ گەرمکردن لە باتی بەرمینەکانی زوو شەش ملیمە زەمانی پێنج ساڵی لەگەڵا کون بتەقێ ڕوبەڕووی مابێتەوەی گۆڕین